دیگر نزیکبوونە بدمایک هاتنا ساڵا 2016 و هاتنا ساڵەکە نو 2017 ئاوارێن دناوە کەمپا دەدەنە دیارکردن و ساڵا 2016 و یەن بۆ ڕیژی بە دژوارترین و نەخۆشترین ساڵ دەدەنە دیارکردن و دەبێژن هیوی و ئۆمێدێن مەدە ساڵە نودا کۆ بەتە ساڵە ئاشتی و دیسان ساڵە زەڤراندنەوان بۆ سەر ملک و ماڵن وان. راستی ساڵە 2016 نەخۆشترین ساڵ بوو سەری ملەتە ئێزی دەهات و ئەم هێویت کن هێوی داخوازێ مە ئەون کو ساڵە 2017 بێتە ساڵە خێر و خۆشیە کو ئەم ئێزدی ڤەگرنە سەر ماڵ و جهێن خوا کو دایک و خوشکێ مە بێنە ڕزگارکردن و ساڵە 2017 ببێتە پاشەرۆژێک بۆ تەوا جیهانێ تایبەتی ملەتی ئێزدی. ئاوارێن دناوە کەمپا خانکێدا دەبێژن کو ساڵە 2016 ساڵەکە پڕ نەخۆش بوو و هێوی دارین کو ساڵە 2017 بتە ساڵە ڕزگارکردنە کەش و ژن و زارۆکێن ئێزدی دناو دەستێن داعشدا و دەیسان ڕزگارکردنە بەش ئێمایی ژی دەڤەرە شنگالێ. لای 2015 و 2016 هەردوو دسالت گەلێکی نەخۆش بوون بۆ مە وەکو ئاوارەش بەرکۆ یانی دنیا هەموو زانە ژیانەکە گەلەکە ناخۆشت ناف خێمە دەت بۆرینش ئالیە دیژی بە وەکو ئێزدی بەشێکی زۆری کەچ و ژن و داک و خوشکێت مەێت ئیزدیاد ناو دەستی داعش دێنێ هەتانەوە جارە نویسێوان نەیە دیارە کورتی ساڵە بێت هیویمە ببە ساڵە ڤەگەڕاندناوان گرتیە دەستی داعشدا ببە ساڵە ڕزگار بوونا خەڵکێ ژڤی بارودۆخی ژڤێ ژیانەکە نێو ئاوارەیەدا دەرباس بکەن. خودی 2016 ژی نەفسە ساڵێ دیژی مایشکە ڕەڤا مەم هاتینە ڤێ درێژی مە تشتەکی ئەو نەدیە و نە تشتەکیش مەرە چێکرینە ئەمەلڤان چادرا دەینە و و گەلەکێت ڤیا کەچ و خوشکێت مەژی و داکرد مەژی دەسێ داعش دەرکەبن بینش مەرە تشتێکیش مەرە بکن خودی ئەو ژی نەکردن ئەف ساڵ ژی چۆف بوونە تەقریبا 3 ساڵە و هەر وستا بوو مەدڤێ هەمە بەلکی ئەمە بژنە حکوومەتە هەرێمی کوردستان و عێراقیشی بەلکی هەمە تشتێکیش مەرە بکن بەس کەچکا ڤان کەچکا و داخوشکێت مەژ دەسێ داعش دەرینن. چەند سعاتێکی ماهێن جیهان هەموو خاترە خۆش ساڵە کەڤن بخوازتن یا 2016 و پێشوازیە ساڵە نو بکەن 2017 هەژمارەکە ڤان وڵاتێن جیهانێژی بە کەیف و خۆشی و ئاهەنگ پێشوازیە لێ دەکەن هەژمارەکە دنژی بچاڤێن تژی ڕۆندک و هیڤی و ئۆمێدێن ساڵانە وەکو ئاوارەیەن دناڤە کەمپادا داینە دیارکردن هیڤی و ئۆمێدێدوان دە ساڵە نودا ئەوە کو ژیانەکە خۆشتر و ئەو کەچ و ژن و زارۆکێن دناو دەستێن تیرۆرستێن داعش داژی ئیسەڵا بێنە ڕزگارکردن. ئەکرەم دەرۆش کەناڵی بادینیان سات کەمپا خانکێ.